Channel ەکە subscribe کەن، زەنگولەی تەنیشتێ دایگرن بۆ ئەوەی هەر کاتێ من ڤیدیۆی نوێ بڵاوەکەمەوە ئێوە ئاگادار ببنەوە. بە ناوی خوای گەورە و میهرەبان. سلاو لە هاوڕێیان و ئازیزان، هیوادارم لە هەر شوێنێک بن ساخ و سەلامەت و تەندروست بن ئینشەڵڵا. بەڕێزان، دیسانەوە منی هاتماین هاتمەوە خزمەت جەنابتان بۆ پێشکەشکردنی ڤیدیۆیەکی تر لە زنجیرە ڤیدیۆکانی بەدەستهێنانی پارە لە ئینتەرنێت لە page ی فەیسبووکی بەدەستهێنانی پارە لە ئینتەرنێت، هەروەها لە channel ی یوتیوبی بەدەستهێنانی پارە لە ئینتەرنێت. دیسانەوە لە خزمەتێوە بۆ پێشکەشکردنی ئەم ڤیدیۆی. هاوڕێیان، پێش هەموو شتێک با جیاوازی ئەم سایتەتان پێێنم لەگەل سایتەکانی تر. لەو سایتە ئێوە ئەتوانن هەر 4 خولەک جارێک satoshi بەدەست بێنن. جگە لە چەندین ڕێگەی تر ئێوە ئەتوانن لەم وێبسایتەی satoshi بەدەست بێنن. بۆ ئەوەی ڤیدیۆەکەی زۆر درێژ نەکەمەوە، پاش کەمێکی تر ئەچینە ناونووسین لەم وێبسایتەی. بینەری ئەم ڤیدیۆی بن تا کۆتایی. بەڵێ هاوڕێیان، هەروەکو لەسەرەوە لە لای ڕاستی سایتەکە دیارە، ناوی سایتەکە کۆینات ئەستێرە. بۆ ناونووسین لەو وێبسایتەی هاوڕێیان، من لینکێکم لە ژێرم ڤیدیۆی داناوە. کاتێک کە ئێوە کلیک لەسەر لینکەکە یەکەن، با لێرانە بچمە دەرەوە. هەموو جارێ لێرانە لە بەشی more logout ەکەی لە سایتەکەی چیتە دەرەوە، لەسەر sign up کلیکەکەن. هەر وەکو سایتەکانی تر لێرانە ناوێک، ئیمەیلی خۆت، واتە جیمەیلی خۆت، I am not a robot، ئەو بوشایە پڕەکەی، دواتر لەسەر register کلیکەکەی. هاوڕێیان، ئەگەر کاتێک کە login ەکەن، ئەگەر نەچوە ناو سایتەکەی، message ێک بۆ جیمەیلەکە چووە، ئەچی جیمەیلەکەی verify ەکە و message ەکەی دواتر دیانەوە سایتەکەی. بۆ چوونە ژوورەوە هاوڕێیان، لێرانە جیمەیلەکەت، هەروە لێرانە ئەو ژمارە نهێنیەت کە داتناوە. با من ژمارە نهێنیەکەم بنووسم. بەلێ، لێرانە traffic light، ئەو بوشایی پڕەکە و login ەکەی. کاتێک کە login ت کرد هاوڕێیانم، دەیتە ئەو سەفحەیە. کاتێک کە login ت کرد هاوڕێیان، دەیتە ناو dashboard ی خۆت. ئێساوا dashboard ی منە لە ناو وێبسایتی کۆین ئەت ستێر. بەشە گرنگەکانی ئەم سایتەتان پێ ئێرێم کە ئێوە چۆن ئەتوانن لەم وێبسایتەی satoshi بەدەست بێنن. لێرانە هاوڕێیان، هەروەکو لەسەرەوە دیارە لە بەشی earn bits ا کاتێک کلیکەکەن، faucet هەیە، بەشی faucet. کاتێک کە کلیک لەسەر faucet ی ئەکەن هاوڕێیان، لێرانە هەروەکو ئەبینن لەسەر ئایکۆنە لەسەرەوە کاتێک کە کلیکەکەن، لێرانە هەر 4 دقە جارێک ئەتوانن satoshi بەدەست بێنن. ئەوە زۆر درێژە، بایەکی کورت هەلبژێرم. This is دواتر لەسەر ئایکۆنە زەردەی کلیکەکەی. ئێستا هاوڕێیان، هەروەکو بین لێرانە 5 satoshi م بەدەستێنە. دواتر لەسەر ئایکۆنە کلیکەکەی. هەروەکو بینن هاوڕێیان، 4 دقەی تر، 4 خولەکی تر من ناتوانم دیسانەوە بێم لێرانە satoshi بەدەست بێن. ئەوە یەکەم بەش بوو لە بەشی faucet کە ئێوە توانە هەر 4 خولێک جارێک بێن لێرانە satoshi بەدەست بێنن. لێرانە هەروەکە بینن هاوڕێیان، لە لای ڕاستی سایتەکە satoshi یەکە بوو من زیاد بوو. بەشی دوام هاوڕێیان لەم سایتەی بەشی visit short link ە. کاتێک کلیک لەسەر short link یەکەن هاوڕێیان، لێرانەش short link ەکان بەڕاستی زۆر ئیزعاجن، چونکە کاتێک کەچیانەوە short link ەکان ڕێنمای چەندین وێبسایتەکە بۆ هەر کەسێکی جیاواز دێ. من ناتوانم ئەو بەشەی بۆ ئێوە، من ناتوانم ئەو بەشەی بۆ ئێوە شەڕحکەم. ئێوە خۆتان کاتێک کاچنە سەر لێرانە earn ی، ئەتوانن لە بەشی visit short link ئەتوانن لێرانەش بێن satoshi بەدەست بێنن. هەروەکو گوتم کەمێکی ئیزعاجە، یەک بەخۆم لە بەشی short link ە قەت satoshi بەدەست ناینم، بەڵام ئەگە ئێوە پێتان باش بی، دێن لێرانەش لە بەشی short link اش satoshi بەدەست دێنن. بەشی سێم هاوڕێیان لە بەشی PTC ads ا. کاتێکە کلیک لەسەر PTC ads ەکەی. هەروەکو ئەبینن هاوڕێیان لێرانە چەندین وێبسایت دەدەتێ کە تۆ بە تەماشاکردنی ئەم وێبسایتانەش ئەتوانی ساتوشی بەدەست بێنی. بۆ نمونە من کلیک لەسەر یەکێکیانەکەم لەسەر ئایکۆنە کەسکەی لێران هەروەکو ئەبینن چاوەڕێ ئەکەن تاکو ئەو سانیە شمارە پڕە بێ ئەو جا ساتوشیەکەی بەدەستێنی. بەلێ هاوڕێیان چاوەڕێکەین تاکو تەواوە بێ. کاتێک کە تەواو بوو لێرانە کیها وێنە جیاوازە هەلەبژێری. دواتر ئەوەی قەپاتەکەی یەکجا سافەکە refresh ەکەی هەروەکە بنن هاوڕان لێرانە ساتوشی زیاد بوو. لێرانە شەرەکو گوتم لە بەشی faucet کە چار دەقە جارێک shortcut link و هەروەها PTC Ads و بەشێکی تریش هەیە کە ئێوە توانن ساتوشی بەدەست بێنن لە بەشی jobs، واتە کاتێک کە کلی لەسەر jobs ی ئەکەن لێرانە هاوڕێیان چەندین کارتانە دەتێ بەپێی ئەو ڕێنمایی کە بە ئێوە داوە و بچن کارەکان ئەنجام بدەن و ساتوشی زیاتر بەدەست بێنن. بەڵام نیەتی من لەو سایتە زیاتر بەشی faucet بوو کە چار دەقە جارێک ئێوە توانن لێرانە ساتوشی بەدەست بێنن و لە بەشی PTC Ads اش ئێوە توانن ساتوشی بەدەست بێنن، shortcut link یش هەیە و jobs یش هەیە کە ئێوە توان لەو چار بەشەی ساتوشی بەدەست بێنن. بەشێکی تر هاوڕێیان، بەشێکی تری گرنگ لەو سایتە وەکو ئاگادارن لینکی referral، کاتێک کە چنە سەر earn bits ا لێرەنە referrals ەیە، کاتێک کلیک لەسەر referrals ەکەی ئەوە لینکی تووە، لینکی referral ی تووە، کاتێک کە ئەو لینکە یەدەی بە کەس و ئاشنا و خزمە، بە کەس و دوست و ئاشنا و خزم و کلیک لەسەر ئەو لینکەی بکەن ئەو سایتە زیاتر پارە دەدەتێ. واتە تۆ لە بەشی دیساوە بۆ فارسی earn bits ا referrals کاتێک کلیکەکەی لینکی تۆ لێرانەیە بۆ ڕاکێشانی ئەم ساتوشیانەش لەم وێبسایتەی لێرانە هاوڕێیان لە لای چەپی سایتەکە هەروەکو ئەبینن withdraw هەیە کاتێکە کلیک لەسەر withdraw یەکەی بۆ ڕاکێشانی ئەم ساتوشیانە تەبی لێرانە 20 جار ئەو بەشەی ئەنجام بدەی ئەوجا بتوانی ساتوشیەکان ڕابکێشی. دیسانە باچم داخۆ ئەو جارە چەندی بەدەست دێنم پاش چار دەقەی تر. مەلاوڕان ئەو جارەشم چار ساتوشی تر بەدەستێنا. هەروەکالون لێرانە زیاد بوو دیسان. مەلاوڕان هەروەکو گوتم بۆ ڕاکێشانی پارەکە تەبی 20 جار ئەم کارەی ئەنجام بدەی ئەوجا بتوانی بێی لێرانە ساتوشیەکان ڕابکێشی. بەلێ هاوڕێیان بەشە گرنگەکانی ئەم سایتەی ئەوە بوو، هەروەکو گوتم لە بەشی earn ا لەو چار بەشە و لینکی referral یشە لەو بەشە ئەتوانی لینکی referral ی خۆت کۆپی بکەی و بۆ ئەوەی کەسانێک بێن لەسەر لینکی تۆ ناونووسین بکەن و زیاتر ساتوشی بەدەست بێنی. لەم سایتانە چەندین بەشی تر هەیە کە ئێوە توانن بە دانانی پارە و بە دانانی پارە زیاتر ساتوشی بەدەست بێنن، چونکە من ئەو مەسولیەتەی هەلناگرم، هیچ کاتێکیش ئەو بەشانە بۆ ئێوە نارێم، چونکە خوا نەخواستە سبەی شتێک ببێ و ئێوە بدۆڕێن هەموو بۆ من حسابە بێ، من تەنها ئەو بەشانە بۆ ئێوە شەرحەکەم کە بێ بەرامبەر لەو وێبسایتانە ساتوشی بەدەست دێنن، بەشەکانی تر من قەت بۆ ئێوە شەرح ناکەم. سوپاس بۆ ئێوە کە تاکو ئێستا بینەری ئەم ڤیدیۆی بوون ئازیزانم. هیوادارم ئەم ڤیدیۆش بۆ ئێوە بەسوود بووبێ و ئێوە زیاترین سوود کەم بێ بەرامبەر لە ماڵەوە. هەر comment ێک ڕەخنە پرسیارێک هەبوو لە ژێر ڤیدیۆ لە channel ی یوتیوب بووم بنووسن، من لە خزمەتیوام بە شەو و ڕۆژ تا ڤیدیۆیەکی تر و فێرکاریەکی تر و هەروەها سایتێکی تر و بەرنامەیەکی تر هەمووتان بەخوای گەورە سپێرم خواتان لەگەل.